سلامتان لێ بێوم کاتتان باش خۆشحاڵم لە گەرمە و گەرم لە خزمەتتان بم تەوەری ئەم شەو تایبەتەکەین بە گرفتەکانی ناوچە دابڕێنراوەکان و ڕێگە چارەسەرەکان بۆیان دیارە ئەم ناوچانە لە دوای پرۆسی ئازادی عێراق و تاوەکو ئێستا و لە دوای پەسەندکردنی مادەی 140 یاخود دەستور بە گشتی کە مادەی 140 بەشێکە لە دەستوری عێراقی و مادەیەکە لەو مادانە گرفتەکانی ئەو ناوچەیە بەردەوامن بەرزی و نزمی زۆری بەخۆوە بینیوە ماوەیەکی زۆر کورد لەو ناوچانە توانیوێتی کۆنتترۆڵی بکە و ئیدارەی بدات دواتر لێککەوتەکانی پاش ریفراندۆم وا دەکا کە ئەو ناوچانە بەتەواوەتی لە ژێر دەستی کوردانەمێنن ئەگەر چی هێزێکی وەکو یەکێتی نیشتیمانی کوردستان هەمیشە لە ناوچە دابڕێنراوەکان و کەرکووک بە دیاریکراوی ماوەتەوە و هەوڵی داوە بارگرانی سەرشانی خەڵکی لەو ناوچانەکەم بکاتەوە و نەتەوە پێکاتە جیاوازەکان بە یەک زیاتر ئاشنا بکە و پەیوەندی نێوان پێکاتەکانی ئەو ناوچانە تند و تۆڵتر بکات دەپرسین بۆچی کێشەکان لە ناوچە دابڕێنراوەکان چارەسەر نابن گرفتەکان لە هەرێمەیان لە بەغدا هێز و لایەنە سیاسی کوردەکان پەیوەندیەکانی نێوان ئەو هێز و لایەنانە کاریگەرە بە ڕووداوەکانی ناوچە دابڕێنراوەکان ئەوەی کە هەندێک ڕوودا و ڕوودەدەن جارجارە بەهۆی کێشەی زەوی و زارەوە بێ یاخود هەر گرفتێکی دیکەی جموجۆڵی تایبەت بە ڕووبەڕووبنەوەی تیرۆر بێ هێنانە پێشەوە و چوونە دواوەی هێز دروست دەبێت لەو ناوچانە لێکدانەوەی جیاوازی بۆ دەکرێت دەمانێت لە گەرماو گەرما بزانین چۆن ئەم هێزانە و یعنی پەیوەندی نێوان هێز ئەمنیەکان لەو ناوچانە بە دیاریکراوی لە نێوان پێشمەرگە و هێز عێراقیەکان لە چ ئاستێکدایە و چۆنە کردەوەی تیرۆریستی و جموجۆڵی تیرۆریستان لە ناوچە دابڕێنراوەکان بە گشتی چۆنە و ئەوەشی گرنگە ئەوەیە کورد چۆن مامەڵە بکات کە یعنی دۆخی و ناوچانە زیاتر لەوە لە گرێژنە دەرنەچێت و چارەسەرێکی بۆ بدۆزرێتەوە ئەو کۆڕق و کۆژانی کە لەو ناوچانە هەن بەرەو کەمبوونەوە و لە ناوبردن و نەهێشتنی بدرێت ئەمانە جێی گفتوگۆکانمانە بن بە میوانداری هەرێک لە بەڕزان دڵپاک تاهیر ئەندامی ئەنجومەنی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان و هەروەها لە ستۆدیۆکانمان لە کەرکووک و عەلی قەڵایی جەگری لێپرسراوی مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان سوپاس بۆ ئامادەبوونی هەردوولاتان هەڤاڵ دڵپاک بە ئیجازی جەنابت دەمەوێت لە کاک عەلیەوە دەست پێ بکەم بزانم کاک عەلی چی لە ناوچە دابڕێنراوەکان ئێستا دەگوزەرێ ئەمڕۆ هەندێک هەواڵ هەن بەوەی کە گوندی کوردی چۆڵ کرابێ یان فشار لەسەر کورد لەو ناوچانە بە تایبەتی لە سنووری خانەقین هەبێ ئەگەر چی سنووری مەڵبەندی کەرکووک ئەوێ نییە بەڵام بە حکمی لە ناوچی دابڕێنراون و لە کەرکووکان دڵنیام کە گرنگی بە کۆکردنەوەی زانیاری و ئەو بابەتانە دەدەن کە لە ناوچە دابڕێنراوەکان بە گشتی ڕوودەداوە خوێندنەوەی بۆکەن دۆخی کەرکووک بە گشتی چۆنە ئەگەر وێنەیەکی گشتی ڕووداوەکانی ناوچەکەمان پێ بڵێ مەترسیەکان لە چ ئاستێکان زۆر سوپاس هەروەها سلاورز بۆ خاتو و دڵپاک هەیە هەڵبەتە ماوەیەکی زۆرە ڕووداوەکان لە منتقی جێناکۆک بۆ بە دیاریکراوی لە پایتەختی مادەی 140 کە کەرکووکە کۆمەلە ڕووداوی گرنگی بەخۆی بین لەم ماوەی ڕابردووە بە تایبەتی دوای ئەوەی ڕووداوەکانی 16 ئۆکتۆبەر جارێکی کە عەرەبە هاوردەکان بە ناو عینوانیکەوە ئەگەرنەوە ئەم منتخانەوە و دێنەوە سەر ئەو گوندانی کە کاتی خۆی دانیشتوانی ڕاستنی شارمەندەکە هاگەڕانەوە شوۆنی خۆیان و ئەوانیان دەرپەڕان ئێستا بە سوودوەرگتن لەو باردۆخی کە بەسەر کەرکووە سەپێنراوە لە ڕووی ئەسکەری و لە ڕووی ئیداری لە ڕووی سیاسی و لە ڕووی ئەمنیەوە هاتونێتەوە بە زۆر زۆرداری ئەیانێ بە تۆبزی دانیشتوانە کوردە ڕەسەنەکەی لێ دەرکەن و خۆیان لێ دشتە جێبنەوە بەڵام خۆشبەختانە دوای ئەوەی هەوڵ و هیمەتێکی زۆر درا لەلایەن کاک عەلی ئەوانە کێن کە دەیانوێت وەکو تۆ دەڵێ بە تۆبزی ئەم جۆرە لە مامەڵە لەگەڵ ئەو پێکاتانی و ناوچانە بە گشتی و تایبەتی کورد بکەن بەڵێ ئەو عەرەبانن کە کاتی خۆی بەشێکیان ئەو عەرەبانن کە لە منتقی لای سەرگەڕان و لە منتقی لا دەبست لە دووبست کاتی خۆی لە دوای ساڵی 1975ەوە کوردیان لەو ناوە دەرپەڕان و بە قەرارێکی حکومەتی باعث و ئەو عەرەبانیان هێنا لەوێ نیشتە جیان کردن بەڵام لە دوای پرۆسی ئازادی لە دوای پرۆسی ئازادی ئەو دەرفەتە ڕەقسا جارێکەوە کوردە ڕەسەنەکەی ئێوەگرتەوە شوێنەکانی خۆی و هەروە لە منتقەکانی داخوقیشا هەوڵێکی زۆر درا لە پێنای ئەوەی کە جارێکە ئەو عەرەبانی کە لە دوورە دەستی سنووری کەرکووک بوون جارێکە بگەڕێنەوە سوود لە وەزعە نەخوازرە و سەپێنراوی شاری کەرکووک بینن بۆی جارێکە بێنەوەی خۆیان نیشتە جێکەن و بە یارمەتی هێزە عسکەریەکانی ئەو منتقەیەوە لە هەمان کاتیشا
بۆ پاپشتی کردی ئەوان ئەوانی کە ئەگەڕێنەوە کە محافظی کە محافظی ئێستای کەرکووک ڕاکان جبوریا دەوریی کاریگەری هەیە لەسەر ئەو مۆزوع و کار ئاسانی زۆر بۆ ئەو ماڵە عەرەباناکە بە پشتیوانی هێزە ئەمنیەکان لە کاتێکە لە پرۆسی دیموکراتیە لە وەزعی سیاسی سیستەمی سیاسی عراقیە بە هیچ شێوەیەک هێزی عسکەری بۆی نییە دەست وەداتە ناو کاروباری سیاسیەوە و دەبێت ئەو هێزانە بە دوور بن لەو کارە سیاسەتی کە ئەنجامدرێت ناو پرۆسی سیاسیەکە هەیە بەڵام بەداخەوە سوودیان لەوانە وگرۆ لەبەری ئەوانش ئەو هێزانە هێزی دەرەوەی شاریکەکن هێزەکرد هێزێکی عەرەبین و بۆیە پاڵپشتی ئەو خەڵکاناکەن بەڵام خۆشبەختانە بە هەوڵ و هیممەتی مەڵبەند و ئەو لیژنانی کە دروست کرا بوو ئەو سکاڵانی کە گەیاندرایە سەرۆکایەتی کۆمار لێشەوە لە ڕێگای وەزیری داد و ئەوانەیە ئەمڕۆ لە وەزارەتی دادەوە بڕیارێک دەرچوو کاتی خۆی لە 2007 لە باشە ئێستا ئەوە لە تۆڕە کۆمەڵایەتیەکان ئەوەی کە تۆ باسی دەکەی لە میدیا و تۆڕە کۆمەڵایەتیەکان نووسراایەکی فەرمی وەزارەتی عەدلی عێراقی بڵاوکراوەتەوە کە فەرمانێکە باز لە هەڵوەشاندنەوەی بڕیارەکانی مەجلیس قیادە سەوری ڕابردوو ڕژەمی بەعز دەدا دەمەوێت لەسەر ئەو بابەتە لەگەڵ ڕادڵپاکا قسە بکەم و دواتر کاک عەلی دەگەڕێم و لات بۆی کە ئەم هەوڵانەکە بەردەوامن چێ دەتوانێت سەد لە سەد ڕێگری لێ بکە ئایا بڕیارێکی لەم جۆرە تەنها فەرمانێکی وزاری دەتوانێت ڕێگری لەم ڕووداوانە بکات دەگەڕێم وڵات کاگالی هەوا دڵپاکەوەی کە باسمان کرد نووسراایەکی فەرمی هەیە ئێوەکو سەرکردایەتی یەکێتی وەکو کەرکوچیەکانی شتەنانت لێ کۆڵینوتان لەمەکرد بێت تا چەند ئەم نووسراوە فەرمیە و ڕاستە چونکە قسە هەیە لەسەرەوەی کە نووسراوەکەش دەستکاری کرا و ئەوە بێت ڕاستی نەبێت و ناوڕۆکی نووسراوەکە بۆچی وەکو کاک عەلی باسی کردجی دڵخۆشیە بەڵێ دەستی خۆش بێ زۆر سوپاس هەمان شت ڕێزم هەیە بۆ کاک عەلی قەڵایی لە کەرکووکەوە ئەم بڕیاری کە ئەم نووسراوی کە دەرچووە لە 23 نوێ دەرچووە نووسراوێکی زۆر تازەیە ئەمە دەرەنجامی ئەو فشارانەیە کە کۆمەڵێ لە خەمخۆرانی شاری کەرکووک سەردانی بەڕێز دکتۆر بەرهەم سەر و کۆماری عێراقیان کردو و هەموو ئەو کێشانەی کە لە کەرکووکە ئەگوزەرن تاوتوێ کراوە لەگەڵ جەنابی سەر و کۆمارە بۆیە لە دەرەنجامە گەشتە ئەوەی کە لیژنەیەک پێک بێنێ لەسەر ئاستێکی ئەنجومی وەزیران لیژنەکە کە من ئەوەی دڵم پێخۆشە ئەم نووسراوە من نازانم تا چەند دوورە لە ڕاستیەوە بەڵام کە سەیدی نووسراوەکە کە نووساویکی فەرمی وەزارەتی عەدلە ئاماژە بە برگەکانی مادەی سەوت چلەکە هەڵۆشانەوەی هەموو ئەو عەقدە کوشت و کاڵیانەی کە لە سەردەمی ڕژێمە بۆ عەرەبی هاوەردا ئیمزا کراون دەرەنجام کورد لەسەر زەویەکانیان دوور خراونەتەوە ئەمان هاتوون بە پێی ئەو عەقدە وەکو بەکارهێنەری زەویەکان تەسەرفیان بە زەویەکانەوە کردووە لە دوای ئەم بار و دۆخە ئاڵۆزاوی کە لە کەرکووکە هەیە ئەم عەرەبانە بێگومان سوودیان لەم پشێوی و نائەرامی هەم بەغدا و هەم کەرکووک بینیوە و هەم ناتەبایی سەرکردایەتی سیاسی کورد لە کەرکووکە هاتوون جارێکی تر ئەمانیان دەرکردو ئەگەر تۆ بەراوردێ بکەیت لە دوای پرۆسی عێراق ئەم عەرەبە هاوردانە بە پێی بڕیارێک ئەو عەقدانە هەڵوەشایەوە و تەعویزیان درایەتەوە و ئەوان گەڕانەوە سەر ئەرز و مڵکی پێشووی خۆیان و کوردەکانی چوونەوە سەر ئەرزەکانی خۆیان جارێکی کە ئەمانە هێنەوە کە زەویەکانی کورد دایگیرەکەنەوە بە هەمان شێوە بۆ جاری دوم سوودمەند دەبنەوە دەسەگرنەوە بەو زەویانەی کە چەندین ساڵە بە زەرۆم لێ دەسی بەسەر ئاگرن بۆیە ئەم بڕیارە کە هەڵی ئەوە شوێنێتەوە پشت بەست بە ئامادەی سەوچل بڕیارێکی گرنگە من بە نووسراوێکی دروستی ئەزانم تا ئەم کاتە کە بە ئیمزای ڕائەد سەعدوڵا عەلی مدیر عامی دائیرەی تەنفیزیە ئەم نووسراوە کراوە بۆ هەموو دەوائرە تەنفیزیەکانی مۆسڵ سەلاحەدین کەرکووک دیالا نەجەف کەربەلا ئەنبار بۆ هەموو ئەم شوێنانە دوای ئەمە کە ئەم نووسراوە دەرچووە لیژنەیەکی لەسەر ئاستی ئەنجومەنی وەزیرانە کە پێکاتوە یەکێک لە ئەندامانی لیژنەکە وەزیری عەدلەکە کووردە یەکێکیان وەزیری کشتوکاڵە یەکێکیان وەزیری هەماهەنگی هەرێمەکە کە خالد شوانیە و هەروەها دادوەرێکە و نوێنەرێکی سەرۆک کۆمارە کە مامۆسا عەزیزە ئەوی شەر کووردە کەواتە لە کۆی ئەم لیژنە پێنج کەس سێسیانیان کوردن ئەگەر ئێمە بە جددی کار لەسەر ئەم پرسە بکەین ئەمە ئەتوانین دۆخەکە بە ئاقارێکی تر و بە ئاراستەیەکی ترابەرینراوەکاری خۆی بکە ئەکەوێتە سەر جددیەتی کارکردنی ئەو لیژنەیە و هەروەها باسەکە لە کەرکووکە محافظی کەرکووکە بە وەکالەت کارەکە ڕاکان جبووری ڕێخۆشکەرە بۆی کام ڕووداوانە ڕوووبە
راکان جبوری که گشتوتا ام استی ام جور خلصو کوتا نا دیموکراسی و نا یاسانه کلا کرکوکا درنجامی چن شتکه یک کلوانه اویا که اما و کو کورد پارسگاری کرکوک پیوسته ل پشکی کورد به دهلن راو او بو چی گرتونه تبعین یوان هزه سیاسی کان و آمده نبونی انجمنی پارسگای کرکوک بو اوی بتوانین پارسگاری کلبجرین بدا خوا لجیر بیانو چتری جوازا ام کوبنوی نه کراونه ماتوانی ام چنجاره کاندید من هبو په پارسګاری کړو بلم نتوان راو هو کارکه خو مان بوی نه عرب لو بو شایع که ام دروست مان کردو را کان جبوری یک وکالت تاتو ته ناو کرکوک سو استفاده بینی و لو بارو دوخنه ارامی که هم لناو سرکدایتی سیاسی کرده هيا و هم لناو عراق هيا خوته نزانن کومل خو پشاندان و هر وها پشوی و آلوزیک لعراق دروز بو اما وایکر و دروز بونی حشدی شعبی وایکر کراکان زیاتر لکرکوکا دسکراوا بیا چون که وکو چاودیری کی سیاسی بو هل سو کوتو رفتارکانی نبو لکرکوکا بویا امیک اکری بدا خوا که مراکان بپی زانیاری سرکدایتی یکیتی راکان بردوام هات شوی هولی رکا بویا پیوسته راکان لاستی خویا را بگیره و چاره سرکنی او کشش تنها با گورین راکانو و دانانی پارسگاری کرده بیه اگر اما کات من هبی بگرین و با کوی ام کشانه کلا کرکوکا بونیه و بردوام لگشایا من اگرین ما با سر دو است یکی کان پیوندی با حکومتی فدرال خوی ویتی که نیتوانی و لاستی بر پرسیاریتی چاره سرکردنی کشی کرکوک و جبه جکردنی مندی اول زور بوردی باز کن بطایبتی بر پرسیاریتی هم هرین کردستان و هم بغدا و معاملکان لون نیوانده و یکشتی زور گرن که اول دلپاگه و جوه معامل کردنی کرد لناو چه دابرن راوکان بپی شوینی جغرافی جاوازه یعنی بپی پارسگاه جاوازه لموسل جوره کرد معاملکان لکرکوک جوره که لخانقین جوره که لنینواد جوره که حتی کم دو تری مجبورم کیت او چی واقع که معاوضه از معامله بکنیم بالام کاغ علی اون نسرایی که فرمیه یا که خوشت باشد که جورگل جور کندلت بی خوشه و اولیج نیش هیکل لپینش کس پیکاتو سیانی ل پیکاتی کرده ل سرعتی عراق با او گرفتانی که ل سر زیوزارو او مد او باب تانی دیکه هیکل باشد کرد یعنی گرفته کم بر او چهار سرشن پدوای امانه همو کاریگریان هبی ل سرویی که چیتر کرد با دو دلی و با ترس و لرز و معامله لگل او زویانه نکه که هیتی هی با و با پیرانه تی خوانی لسر رشتو لسری تعریب کرا و در کرا و یعنی پی دو دوخه که برو چار سر رو یعنی 2021 سالی اقره و آرامیه بی با کرد لناوچه دابرن راوکان بگشتی و با فلاحینی کرد و کاسبکارانی کرد و ناوچانه بله لراستیه بریارکه ایلا حدی نماد خوش کرده، اما دنبال دلمان پی خوش بود. نتیجه جهودشی گوری برادر درام بود، لواک خود دل پاشی باسی کرد. نامه دوباره که من شخص کانو کس کانی که دوری فعالیت ها بود لمس موضوعه. بلام حقیقتی که نبی لبیل مام چتو آمانتن ها چهار سری کاتین برای من. چهار سری کاتین لبروی راستی که دنبال نبی لبیل مام چتو ل دنیای چوار شون پرچیش بود. کشمیره، قدس، کرکوکا، کاتی خوشی لصربیا هنها بو، شارش کی لصربی ها بو، کششیز ول لصربو. پی ما به کرکوکو، قدس و کشمیر، امسیانه و خوی ماو تو به بیت هر سر ماو تو. چششی چی زور زور قولا و براسی سیاست و حکمتی چی ایه که چهار سری بتوان چهار سری وضعی کرکوکا. چون که لحقتا کرکوک بو ایما قضی خاکو هم قضی خاک هم قضی انسانیش. بداخل ول رابردو باشی ل سرکدایتی کرد که امدر فتزیرینی بو کت هات پیشوا ل دوای 2003 که نزدیکی 80 سالی خاین کردانی با خویا گرت و مقاومتی کل پناه اویبگات در فتی چیزیرین بودس که ولی کم جاره سیاستی ناخو هلو مرجی ناو خود درچی هاوشانی یک هاوجود بود لگل اوی که او درفت بیت پیش و کرستو دی لبینیا ام منتخانی دست که بیتا ولی لچوار چی وی او دست که بیتاشا جاری چی که درفتی چکش دیسان رقصای و که هیزیش وک داعش دروز و هیزی پیش میکی کردزان درفتی بو رقصا ام ناوچانه هر هموی آزاد کاتا و بیتا جر کنترولی لروی سربازی و لجر کنترولی کردابه لروی امنی و لجر کنترولی کردابه بلان بداخل با هوی نا کالفامی سرکدایتی سیاسی کرده و ام درفتانه لدست را
لبارچون ایم چندین هنگاو گراین دواوا که واتا معالجه کردنی منطقانه چارس کنی امکششان لمنطقانه هروا با آسانی نیا هروا با بریاری چی فوقیش نادرید برکو پیویسی ویا که جاری چی که ایم متبانی درست که نوا و هیز سیاسی کردوسیانه کن قیاده کردی جاری چی که مراجعه چی خویب کات و به هلو مرد چی تازه بتوانید معامل که لبر روشنه ام وضع تازه که هیا بو ام خوناغی استا من بو ام خوناغی که استا اگوزارید پیویس بول سر سرکرداتی کرد تنها و تنها با شاری کرکوک و منطقه جناکو پیویستمان باید لروی اداری و جاریش که متمانی لناو پیکاتکان دروس کرده و با اوی بتوانین لآینده بتوانین قناعت برامبرکان من بکین یعنی او خارطه طریقانی که های بطایبتی مادی ساتو چلو هن اتفاقاتی سیاسی لگلا بکین اتوانین متمانه ببرامبرکان من متمانیم به ایمه هبی بوی پی امری که ناستامی شاری کرکوک بچه آراسته که و چه قلعی لسر بدین بلا امن پیویستی براسی بکاتا براسی زوزور هر کاته گفتگو لگل سرکردایتی کیشیتی نشتیمانی کردستان یا لگل ملبندی او شهر یا لگل تا کیشی او شهر بکی یعنی باز لواکا که کورد کودنگ به بیکو کار بکن لکرکو که استراتیجی کن هبی با نوچو دابرن راو جناکو که کن بلام لدوی وکوتم 16 اکتوبر و روداوکانی دوی لیکو تکانی رفراندوم و پارتی دیموکراتی کردستان وکو داله حی علا سالانه ات نوچکو کاری سیاسی لو سنوره نکو تواجودی خوی ناکا لو نوچه با بیر لو ناکنو ایچیتی که خواهن هیز و نفوذ لو نوچه و گرنجی با نوچه داده ره روی چی تر با چهار سر کردنی گرفته کن بدوز نو با هر چهار اکن پارتی و گران و ایچیتی و نظام هیز و لیان سیاسی کنی دیگه کرد لو نوچانه بین لگل تانه هاو کار بند بله اما پلانی بیه پلانی الف اویه که ایمه چون که براسینا او منطقه نه منطقه که هم خلق لپلانی ایه هلاگ بو موضوعه که بله بله ما با موضوعی اویه که چون که مسئله نتوائیتی یعنی براسی مسئله چی ازگار گرنگا یعنی نتوانی بتنها هیزی چی معین با بالا دستیش بلو منطقه بتنها بتوانید پلانیش که دا بنی بو اوی لگل خلق پیکاتکاری که ریکوت که اما مسئله چی قرصه چون که با خود زانی مسئله خاک و مسئله نتوائیتی تنها هر هیزی چی پارتیش نیه برپرسیاتی بلکو تصوره که لمحابات و لدیار بکره و خلق هاو سوزی ام مسئله نتوائیتی که لکرکوک هیا که واتا مسئله که قرصه دا بیب دائما بیلو که نوا همیشه یک ریز بی امیزانی یک ریز بی لحالتی اوی که هر گوشت او قناعتی که وکو بری لانتظاری لچاورانی گودوه بینو هر لچاورانی گودوه نمینی نوا او کات ده بی لپلانی بی بکنه پلانی بی اویا که ایمه چون لگل پیا کاتکانی که بگینه گفتگوی شی قوله و ام گفتگوی وکو عرضم کرده تنها بو اویا جاری چکا لسر آستی اداری یعنی لسر آستی ناسنامی کرکو نبی تعامل که چون که بمجرد لسر آستی ناسنام تعامل که ایمه توشی دوخی چی خراب بینه و لبر اوی لو هلو مرجی رابردو که ایمه همون دسالات زوره من هبو لد 2014 به دوها کرد دسالاتی مطلقی هبو یعنی صد لصد هرچی دسالات هبو لای کرد بوا انجاش که هاتا سر اوی باز لمسالی ناس نامه بکید باز لمسالی رفراندوم هاتا پیشوا همو ریسکی کردین و بخوری لوش خراب تر که چندین هنگاو ایمه هاتی لدوها و دسکوتی ام همو دسکوتو مال دست ده که واتا بو ام قناغا بو ایم اتمانی چی نویت درست که نویل لگل پی کاتکانی که جاری لم قناغی تنها او من پی اکرید بتوانین لروی اداری و بتوانین خزمت چون بتوانین خزمتی شاری کرکو که خزمتی خلقه که بکین چون که بداخل و لرابردوش تنها و تنها بیل خاک راو تو برا بیل خاک که چی لبروبوم خاک که راو تو بروبوم خانه که بطالان برد راو بیلی لخلقه که نکرد و خلق آمانج نبو لویا بشه لو بازرگانی شری بشه لو سرکلات سیاسی که لکرده ها بو کبیری که تنها و تنها مبسی او چون جرفانی پرکاتو چون بتوانی قانزاج لبروبومی کرکو کاتو که دوائی اوی که وضع خرابه که بسر که وشان جاسا دور که تو لدورو مزایدشی بسر آکان این قصه کم بو اوی ای مجالش که دبیت تنها بی لو کنه چون لروی اداری و تقاسمی چی تازی در صلاح شارکه ها دروس کنه و به اتفاق لگل پی کارتا کنه بو جالش که متمانه دروس کنه تو چون ایم متمانه نماو لبین من راشی که گرینگ باسی پی کارتا کنی که کوکت کرد یک دقیق یک جمله تاو کم لبین من نسی که آرام ایم کرد
عراب ترکمان هێز سیاسەکانی ئێمە لەگەڵ هێز سیاسەکانی ترکمان و عراب لە سێ باگراوندی سیاسی جیاوازەوە هاتوون، یعنی سێ باگراوندی سیاسی جیاوازمانێ کورد باگراوندی سیاسی جیاوازە لەگەڵ عەرەبا، عەرەبیش بە هەمان شێوە و ترکمانیش بە هەمان شێوە. خۆ دەزانی عەرەب شارعی عەرەبی لە سەردەمی 35 ساڵە تەنها یەک حزبی بەرهێنایە، ئەوش حزبی بەعز بووە، یعنی ئەو شارعە تەنها تەیار کراوە بە یەک فکرێکی سیاسی، ئەوش فکری بەعز بووە. تۆ ئێمە تەعامل لەگەڵ ئەمەیان کردووە و ئێستاش تەعامل لەگەڵ نەوەکانی ئەم حزبەیە کەن، لەگەڵ سیاسەتەکانی ئەم حزبەیە کەن ئێستا حاڵی حاضر. گرنگە باسی هەڵوێست و بیرکردنەوەی پێکاتە ڕەسەنەکانی ناوچی کەرکووکیش پێین حەز دەکەم لە پرسیاری دواترە ئەوە ڕوون بکەیتەوە کە بۆ ئەو دۆخی ئێستا لە کەرکووک و ناوچە دابڕێنراوەکان بەگشتی هەیە، پێکاتە ڕەسەنەکان وەکو عەرەب و ترکمان و کلدوار شووری و کەمە نەتەوەتیەکانی دیکە و ئاینەکانی دیکە، چۆن بیر لە دۆخی ئێستای کەرکووکەکەنەوە و مەڵبەند و یەکێتی و کورد لەو ناوچەیە چۆن دەیەوێ ئەمان بۆ ئامێزی ئاشتییەکی سەرتاسەری نەتەوە جیاوازەکان لەو ناوچەیە کۆ بکاتەوە؟ دەگەڕێم وڵات کاگعلی هەوا دڵپاکەوەی کە باسما کرد، یعنی پێشتریش ئاماژەیەکم پێکرد وەکو پرسیار لە ناوچە دابڕێنراوەکان جیاواز مامەڵە ئەکەین، لە ناوچە جێناکوەکان جیاواز کورد مامەڵەی هەیە. وەکو کاگعلی وتی ستراتیژمان جیایە، بەرنامەمان جیایە دەرحەق بە کەرکووک، باشە ئەمە دیارە، بەڵام بۆ لە مووسڵنەوەیکی تر مامەڵە ئەکەین، بۆ لە خانەقینەوەیکی تر مامەڵە ئەکەین. یەکێک لە فەیسبوک نووسویەتی سەبا حەمەد ئەڵێ بۆی مەگەڕن خەتای عەرەبە، وایە خەتای عەرەبە؟ بەڕاستی کێشەی کەرکووک ئەتوانم بڵێم کلیلی چارەسەری هەموو کێشەکانی عێراقا، نەک تەنها کورد، چونکە ئەگەر تۆ کێشەی کەرکووک چارەسەر کەی هەموو ئەو پێکاتانەی کە لە کەرکووکە هەن، ئەتوانین بڵێین عێراقێکی بچووکراوەیە کەرکووک، چونکە هەموو پێکاتەکانی تایە کە تۆ چارەسەری کێشە سیاسی و نەتەوەیی و مەزهەبی و ئاینەکانی کەرکووک کرد کرد کەواتە تۆ کلیلی چارەسەرەکەت دۆزیەوە. بۆیە من پێم وابێ تەنها خەتای عەرەب نییە و تەنها خەتای کوردیش نییە، بەڵکو کۆمەڵی فاکتەری تر هەیە کە کاریگەری هەیە لەسەر شێواندنی دۆزی کەرکووک. یەکێک لەوانە بەڕاستی هۆکاری دەرەکیە. هەتا ئێستاش هەژمونی تورکیا بەسەر کەرکووکەوە هەیە، هەتا ئێستاش ئەو حیزبە ترکمانیانەی کە لە کەرکووکە کاری سیاسی ئەەکەن بە تایبەتی لە دوای پرۆسەی عێراقا و کە ڕێژەیەکی یەکجار زۆر حزبی ترکمانی سەدی هەڵداوە لەو شارەیە، ئەمە ئەجەندای تورکیا لەو شارەیە، بەرامبەر بەوەش ئەجەندای وڵاتانی تریش لە کەرکووکە هەیە و کار لەسەر پشێوی دۆخەکە ئەەکەن. بۆ بەڵام خاڵی گرنگ ئەوەیە ئەگە بگەڕیتەوە بۆ مێژوو ڕەسەنایەتی ئەم شارە سەر بەکام نەتەوە و کام پێکاتەیە، بێگومانە ئەوە مێژوو ئەی سەرمێنی، ئەوە قسەی من نییە وەکو سەرکردایەتیکی کێتی، ئەوە مێژوو ئەی سەرمێنی دۆکمنتی سەرمێنێک کە کەرکووک شارێکی کوردیە، بەڵام شارێکی فرە پێکاتەیە، فرە کەلتورە. جەنابی مام جەلالێش ئەو مرافعە گەورەی کرد و بە بڵگەوە سەلماندی کە ئەم شارە شاری هەموو پێکاتەکانە. بۆی زۆر زۆر گرنگە لەم شارەیە هەموو پێکاتەکان هەست بە بەرپرسیارەتی بکەن. من لە پرسیاری ڕابردوتە ئاماژەم بەوە کرد کە ئێمە دوولایەنە بەرپرسین لەوەی کە دۆخی کەرکووک بەم شێوەی لێ هاتووە. لایەنی عێراق لە دوای هاتە ئارای دەستوورێکی نوێ و مادەی 140 کە بە مادەیەکی دەستوورییە کەم تەرخەم بوو لە جێبەجێکردنی ئەو مادەیە، و ئێمەی نوێنەرایەتی کوردیش لە بەغا کەم تەرخەم بووین کە نەمانتوانی بە دوای چارەسەرکردنی مادەی 140 بڕۆین. ئەو مادەیە کیسەڵی ئەڕۆی نەیتوانی بەڕاستی بە شێوەیەکی زۆر ڕگووڕیشە کێشەکان چارەسەر بکە، زۆر بە شێوەیەکی کیسەڵی کێشەکانی جێبەجێ ئەکرد و لەو چارەسەرەشا تەنها عەرەب سوودمەند بوو، عەرەبی هاوردە بێگومان، نەک عەرەبی ئەسڵی خەڵکی شارەکە، عەرەبی هاوردە. وەکو ئێستا ئەیبینن جارێکی تر دێنەوە زەویەکان ئەسووتێنن، زەویەکان داگیرەکەن، دەستدرێژی ئەکەن، خەڵک ئەکوژن، تەعدا لە گەنجی کورد ئەکەن. و خاڵی دووەمیش ئێمە خۆمانین سیاسی سەرکردایەتی سیاسی کورد لە سێ ماوەی جیاوازدا لە پێش ڕیفراندۆم، لە کاتی ڕیفراندۆم و لە دوای ڕیفراندۆم، لە هەرێکی لەم قۆناغانە ئێمە کەم تەرخەم بووی لە ئیدارەدانی ئەو شارە. بۆ نمونە لە پێش ڕیفراندۆم ئێمە ئەو شارە فرە پێکاتەیە، هەمیشە مام جەلال ئەیفەرموو کە وەکو نەشتەرگەری مێشکوایە ئەبێ زۆر بە وریاییەوە دەسی بۆ بەری. هەتا ئەو لە ژیانە بوو ئێمە ئەمانتوانی ئیدارەی هەموو پێکاتەکان بکەینە کەرکووکە وەکو کورد.
و کشی کی زور جورش من نبود تار دیک همود صلعت کان لدستی کرد بود بلام هاتین لو سردم زیرینه رفرندوم ما قط کرده ولا کرکوکا با اوی بدستی خومن بینیشین عسواری رفرندوم 16 اکتبری لکوتوا لدواي 16 اکتبر و ابینین وضعی کرکوک با آرستی کتر آروا همو آود صلعتانی که املا کرکوکا همان بود لدست من داوا بلام اوی کجینی گرانیا اویا لدواي امش بشكل حزب سياسي كاني كردستان هميشه يكتين اجتماعي كردستان تخوينه كان بخائن بهوكاري انجام داني 16 اكتوبر بهوكاري لدزداني كركو كل راستيا من حقيقتي كي اما بيلم اگر يكتي لكركوكا بوني نبي ضلنيابه يكتا كي كل كركوكا بوني نبي اوي كي استا كرد لكركوكا هيتي درنجامي خباتو ماندوبونو خوراغري كركوكا لو شارع إذا بانز حزبي سياسي لكركوكا كاري سياسي كان بداخل لو حزب سياسي أنا تنها بارتي ديمقراطي كردستان غايبة هميشه لكان على كان إخوانه الله إما كركوك بداجير كراوي أزاني ناتشينا أو شارة هتاكو كركوك أزات نكري باش تو حزبي كي سياسي بيوس أزاتي كيت أتو خبات بوش شيكي أجر كركوك داجير كراو فرمو أزاتيكا نك بارغا كان شولكي باش لناو دصلاتي حكومتي مركزية کاملا پستی زور گرین که کپارتی دموکراتی کردستان وری گرتوه. لکرکوکا برای بری پروردی کرکوک سبب پارتی دموکراتی کردستانه. ایشون اتوانه لجیر دسالاتی کی داغی کره مدیری تربیه کسر به پارتیا بر دوام بله کاری سیاسی. کاتیا که اما بانگشی او اکنون پیوسته هم مست هیز سیاسی کن لانجمنی پارسگای کرکوک کوب بنو به هلب جدی پارسگاری کرکوک. او پارتی مقطعی هلب جد نکان که رجی اکالوی کپارسگاری کرکو دام ریه بوی راکان جبوری کمان لی قطبیت و لدرنجامی او ناتبایی او همو فرع آوازی کلا کرکو که جمان لی ابی راکان جبوری سیاستی کشوفینی خوی پیاد اکا بوی همو او سرپیچانه همو او کارانه که سال کرکو که زنی بشه چی جوری اما خوانی سرکداتی سیاسی کنی که ناکوکو ناتباو یک دنی. باشه توش همان یعنی لسر همان پرسیاری که لکه علیم کرد چیه تاکی چاوره کن یعنی تاکی چاوره بکره ام پانزه شانزه هیز سیاسی کردی همو بیک و کار بکنی تر که در فد نما یعنی تر و خلچی کرکو و رزبو ناچو کشو نکانیان و یعنی روژک با کتک دفاع لخوانه کن روژه با چک روژه زویان دستو تین ری روژه هرشایان لی اکره پروژه برپرسیارت یکانیان لیورگیری تو لوناوچه تاکی چهار بکره باشه. از اینی که ارم اما پرسی کرکوک که لدود درش میزور زخودیاره و کرکوک دلی کردستانه کرکوک قدسی کردستانه لپرسی که نشتمانی زور گرینگو هستیاره و استابو با پرسیک بوت یک شکندنو ململانی سیاسی با کاری اهنین. اما لکرکوک پیش برکی کمان بو آونیا که بتوانی کم من زیادتر خدمت گذاری با کرکوک. پیشکش کنیم ولی هاتو کمان بتوانیم پشتی اوی ترمنزوتر بشکنیم. اما سیاستی که حالا باید پیوسته خلقی کرکوک، خلقی که هوشیار بن، املاعنا سیاسیانی کلا کرکوکا سیاست اکن کامیک سیاستی حالا کردو براسی او خوی محکومیم که پیوسته خلقی کرکوک بریار لسر آمده. من بخوام وکو کسک که خلقی او شارمولو منالی او شارمولو شاریا جورابم براسی من پیش نیاری پکنانی هرمی کی تایبت اکمل ناو عراق با کرکوک با پرستنی او کلتور جوانی که لناو کرکوکا کلتوری پیکات کن که بیکو با تبایی میجوی کی دیرین من هی بیکو لنیوان عرب و ترکمانو آشوری و همو پیکات کنی ترا بجوازی مذهب و بجوازی عینی شو با پیش نیاری کی گنجاو با چاره سرکدنی کی شکن بلام لعینده کی دوره کرکوک دوای خویچون بریاری سیاسی خویده آبی بهریم یکسر با کردستان، آبی بهریم اکثر به بغا، آوا خلقی نوشکه خویان بریاره بلام لقل آواش من داکوکی اکمو لسر کردستانی بونی کرکو و کرکو بشه که لخایی کردستانو سنوره کشی دیاره کیه؟ باشه که علی باسد لنه تو کان کر حزم کر یعنی به اوکو ملبندی کرکوک لمعای رابردو دار لقل انجمنی سیاسی عربی گفتوگوتن هبو لقل پکات ترکمان کان گفتوگوتن هبو و همیشه لغز کنن آمادهتان با کردو، یعنی که ایوا لگل پکات رسانه کن، پیوندی کن نابسرن، و پیوندی کن تند دوالتر دکن، تنانت شوری دکن و با پیوندی کاملاً تی، و کویکل رابردوی کرکوکا هب و هیا،
کە پێکاتەکان ڕەسەنەکانی شارەکە بەیەکەوە مامەڵە دەکەن بەیەکەوە پەیوەندیە کۆمەڵایەتیەکان باشتر دەکەن وەکو دەوترێ بازرگانی بەیەکەواکەن ژن و ژنخوازی بەیەکەواکەن یعنی قسەکە ئەوەیە پێکاتە ڕەسەنەکانی کەرکووک چۆن بیر لەم دۆخی ئێستی کەرکووکەکەنەوە رازین بەو مامەڵانی کە ڕاکانجبوریکە رازین بەو مامەڵانی کە هەندێک وەکو تۆتت هێزی شۆڤێنی عەرەبیکە ڕاستین بەو دەستێوەردانە دەریچانی کە لەسەر کەرکووکە و دۆخی کەرکووک بە ئێستایە بە پرسیارەکە تەنها بۆ کەرکووک نا بۆ هەموو ناوچە جێناکوەکان بەگشتی ئەگەر قسەت هەبێت لەسەری لە ڕاستیە دۆخی منتقی جێناکۆک کە بە کەرکووکی شەوە لە دۆخێکی سەپێنراوی ئاسکەری ئیداری سیاسی ئەمنی لە ئەنی سەپێنراوە بە مانای کەلیمە کورد لە ڕووی سیاسی وەزعی خراپە نقطە سەری دێڕ دوای ئەمە چییە؟ دوای ئەمە ئێمە لەگەڵ پێکاتەکانە بە تایبەتی پێکاتە سیاسیەکانی عەرەب و تورکمانە جۆری لە هیوارمان گفتوگومان دروست کردووە لەگەڵ مەجلیسی عەرەبی دانیشتنمان کردووە باسی هەندێک قەزایەمان کردووە بیرمان لەوە کردووە چۆن پەیوەندیەکانمان پتەوترکەینەوە پێکەوە و لە چواتی ئۆشە باسی هەڵبژاردن و ئەومان کردووە لەگەڵ حزبێکی وەک تورکمان ئیلیا دانیشتنمان کردووە گەیشتیت ئەوەی کە لایحەیە پێکەوە بنووسینەوە و ئەو لایحەیە هەردوو لا ئاتفاقی لەسەر کەین و بۆ ئەوەی ئەلانی کەین و کە لە ڕووی مەبدەی و لە ڕووی کۆمە لە سەوابتمانداناوە کە متەفقی لەسەر ئەم سەوابتانە کە پێکەوە لەمە دووە کار بکەین پێکەوەی بۆ ئەم سەوابتانە و لە ئەگەری لە ئایندە کاری باشترکەین هەتا توانین تەحالفاتی سیاسیشکەین لە ڕووی ئتیخابی شەوە ئەمانە بەئیتجاهێکە تا ڕادێ باش پشتوینە بەڵام پێویستمان بە کاری زیاتر هەیە بەڵام حقیقەتێک هەیەکە بەڕاستی تەعاملکردین لەم دۆخەی کە ئێستا لە شاری کەرکووک و منتقەی جێناکۆکەیە تەعاملیشی ئێزگار قورسە ئێزگار قورسە یعنی ئێمە لە مۆقیفی تەنها و تەنها مۆقیفی دیفاعیە مۆقیفێکین ئەمانەوەیە نەزیفەکە ڕابگرین ئیتر لە هەرچێکایەکە و حشتی ڕوودادات ئێمە هەوڵدەین و ئەگەین ئەو شوێنە بۆ ئی نەزیفەکە ڕاگرین چونکە وەکو عەرزم کردین لە دوای پرسی ڕفراندۆم و ئەنجامدانی ڕفراندۆم و درهاویشتەکانی کە 16 ئۆکتۆبر ئەو ئەزعین لەکەوتەوە کەرکووک نەزیفە منتقی جێناکۆ بە حاڵتێکی نەزیفی بەردەوامایەوە ئەم حاڵەتە ئەگەر هەوڵ نەدەین جددی زۆرتر نەدەین ئەگەر هەموو لایەنەکان نەهێنە سەر خەت بۆ ئەوەی ئەم نەزیفە ڕاگرین پێم وابێ وەزاکان زۆر لەوە خراپترەکەی ئێستا کە هەیە و حقیقەتی ژیکەش هەیە ئێمە بەڕاستی قیادەی کوردی نەمانتوانیوە لە کاتی خۆشە بەدرێژایی مێژوو تقریبان ئێمەش وەکو فەڵەستینەکانمان لێ هاتووە نەمانتوانی لە کاتی خۆیان ئەم شێشانە چارەسەر کەین یان لانی کەم مەسەلەن بۆ نمونە ئێمە دەرفە زۆر هەبوو لە پێشمان لە دەرفەت هەبووە کاتی خۆی لە ساڵی 70 ڕێ بکەین لە ساڵی 74 جاریش کە بە دەرفەت هەبووە پێش لە 63 جاریکە 64 جاریکە دەرفەت هەبووە لە 67 جاریکە دەرفەت هەبووە لە 84 دەرفەت هەبوو ڕاستە تەداخولاتی خارجی و ئەملاولا هەبووە بەڵام یەک حقیقەتێکە تاکو کێشەی کەرکووک حتی لە ساڵی 91 فۆزاتی 91 دەرفە دیکە هەبوو بۆ ڕێکەوتن ڕاستە هێزەکە هێزی چی دیکتاتۆر بووە بەڵام تاکو چارەسەرکردنی دۆخی کەرکووک تاخیرتر بێت کێشەکانمان دائیمە زیاترە بێت هەژمونی تعریف زیاتەکە لە منتقانە یعنی وەکو قەزەی فەڵەستینی لەهاتووە قودسی لێهاتووە قودس لە دوای 48 دەرفەت هاتە پێشەوە ڕێبکەون بە ضفی غەربی ئێستاشەوە کە هی ئەوانە بوو بە قودسی شەرقیشەوە هەر ئەو کاتە ڕێکەوتن بەڵام ڕازی نەبوون لە 67 بە هەمان شێوە دوایەوە لە ئیتفاقی ئۆسلۆ ئیتر هەر تاخیریان کرد هەر ڕێک نەکەوتن لە دەرجامە وای لێهات ئێستا هەموو ئومێ عەرەبی هەروەلەیانە ڕاکەڕاکیانێت لەگەڵ ئیسرائیل بۆی ڕێبکەون یعنی قەزەی قودس لە بیر چۆوە قەزەی نەما قەزەکە بەرەو نەمانە چێت ئێمە مەترسیمان لە کەرکووک و منتقەی جێناکۆک وەک ئەو مەترسیەکانی ئێمە ئاوهایە ئەترسین چەند تاخیر بێ قەزەی کەرکووک چارەسەرەکەی تاخیر بێ ئەوە نیکە کاریگەری لەسەر هەژمووری تعریف زیادکار لە منتقەکەیە وە شتێکی حقەتیش کەشێ منابیل بەنچێ ئێمە کاڵین ئەوە تعریبە بەڵام ئێمە ڕاستیچی کە هەیە تاکو ئەم چارەسەری دۆخی کەرکووک نەکرێت ئەو هابەم شێ بێنێتەوە لە ڕووی ژمارەوە عەرەب و عەرەبی بابری عەرەبی ڕەسەنی ئەم منتقانە بە شێوەیەکی ئێزگار زیاد دەکەن کاک ئارام یعنی بە شێوەیەک لە دەروی ستاندەری عالەمی زیاد دەکەن یعنی هیچ عائلەیەکی عەرەبی نییە لە دە کەس بۆ سەرەوە نەبێت ئەمانە بۆ هەر بۆ زانیاری بەڕێزێت
لسالی رابردوا عرب لستاش زیادی کرد لکاتی کاستندری عالمی ستاسیه لستاش زیادی کرد ول کرکوکا یعنی بدل موضوعی تعریب و خیلی خلق و لیرو لی بوناو کرکوکو تعریبیان کردوا بلام هن نموی عربی لمنطقی زیادونی عرب و کو رجی سکانی و تخصنوا لستاش زیادی کردوا که وقتا اما خطری چی خطری که ایم ده سالی که بول ده سالی که بمشی و بم دو خبر دوام بیت عرب ابیت نتویه کم لکرکو که او کاتا بو چار سر کردی بو چار سر کردی یک لکر نوی چار نوسی شاری کرکو که چار سر یک لکر نوی ناستامی کرکو بقانزاج عربش چیتوا بقانزاج عراقی عراقی بونی ناستامی عراقی اشیتوا یعنی مشکل کلا ویا او کاتی کمالما او کاتی کمالما اگر ما بولاد بو اقصال سر او بکیم که چار سرکان چه با راستی هرمی کردستان چه با راستی بغداد چون معاملی لگلا بکره و چون بر او هنگاو چهار سری چی خراب چین با دو خیلی ناو چه دابر راو کنه و دو پاک لبغداد ایم چهار سری گرفته که بکن یا لحرم گرفته که ایم تایبت به ناو چه دابر راو کن لگل بغداد یا لناو خوی خو مانه اگر چی لبدایت و زور یعنی باسی هر دولات کردو گرفت لهر دولاه بیر کردنوی جواز هر دولاه بلان برای تو کمی خیرات را رو کنکرو برای من اگر تو خود خمی که شکانی خود نخوی لینه کیتر نه که شکانه بو حل کام سرتا اوی کزور خالی جوهریه یک ریزی و یک بوتاری سرکردهاتی سیاسی کرده لسر پرسی کرکوک بهمو حزب کانوا براست و چپو همو او حزبانی که خوی با کردزانه پیویسته یک دنگ بید اما زور گرنگه ام یک دنگه لحریمی کردستانه و دروز بی لسر پرسی کرکوک دوایی لرو دسالاتی حکومتی فدرالیه اما کاملا دسالاتی زور گرینگوانه لسر کاماره لجگری پارلمانه ل وزیرکانه ل وزارتی زور گرینگوانه وزارتی خارجی اما نه وزارتی گرینگن اما نتوانین لوش پست گرینگانه داکوکی ل قضی کرکوب کین وزیر عدل کهی کرد بیه کنتوانی کشکانی کرکوک لروی یاسایی و چار سرب که کواتا ایما گلیل خلقی کرکو خوی نکین چکا کشکان بشی که کشی سیاسیه و بشی که کشی یاساییه بای زور گرنگه ام یک دنگی و هم آهنگی که لحریمی کردستانه با پرسی کرکو درست یکی لبغا کاری لسرب کن مجدی او دیرو بغا لگفتو گویان سبارت ببو جو موچو آنه بدا خوا بدا خوا لهمو او گفتو گویانه کرکو پرس نیا اما زور پرسیار من لسر که آیا او گفتو گویانی که وفدی هریم اچه تا بغا کرکوگ لناو پرسکان آیا بداخو نخیر تنها باز لپرسی بوجا اکری تنها زور بشر میشه و باز لپرسی پیش مرگا اکری و گرانوی پیش مرگا اکری لکه تکا پیش مرگا تا که هیزی پریزری کرکوگ لسر دمی داعشا داعشیش بو چی ناو چی کرکوگ کلب جیره بو اوی چالک یکانی خوی تیزق کاتو بگو من او نتبایی و کشو هوا نآریامی که لکرکوکا هی او بکاری هنی بو گشه کردنی خوی پیموانی لوفدی دانو سانکاری هریما لگل بغدایا پرسی کرکوک یکی بلا پرسکان که امش براستی خالکی زور مترسی داره هست اکین کرکوک وکو بنالکی بیکس کس خوی ناکه بخوانی ملام خلکی کرکوکیش لدوره و چاوری سرکرداتی سیاسی کردکن با چار سرکردنی کشکن یعن و هر وکو هوال علی قلای اما جی پیدا وضع کن لانو ساتی تقینوان وضعی کرکوک و خلکی کرکوک لروی خزمت گزاری و لروی سیاسی و لروی امنیه و شارکه پرپره لپولیسی اتحادی بشیوه یک سیمای او شاربو با اسکرتاریت که براستی خلق هست من نالم کشی امنی لشارکه زور خرابه و خلق زور دزدریجی اکریت سر بلام لهمو شوینه که بونی ملیشیا لشارکه ابیته هوی نا آرامی خلقه که لناو چکه بوی پیویستی به چاره سر کرده لحرمو لبغداد لسر یک است سپاس تکم دست خوش به که علی اوی که بریاره لسال 2021 کش ده این حلجاردنی پیش وقته لعراق بکره ل مانگی شش داد جایی تر هر مانگی که بگیرین گویا حبر ل حبرجاردنی پیش وقت ل عراق داد دریاوا یا و میدانی کار کن ل کرکوک و کو مالبندی کرکوک مترسی دبینن ل سر کرکوک و ناوچ دابرن راو کن بگشتی ل حبرجاردنی این ده عراق دا ل سر کرسی و پیگی کرد ل سر او یاسایی کبونی هیا و پیش نیاری چیه کن با معامله کردن ل حبرجاردنی پیش وقت ل عراق دا ل ناوچانه
بله لراسیا هەڵبژاردنی پێشوەکە لە عێراقەکە ڕاگەیەندرا هەڵبەتە لە نەتیجەی ئەو خۆپیشاندانەی کە لە بەغدا و شارەکانی خواری عێراق هات تکایەوە واتە بڕیارەکە لە ئەسڵا بڕیارێکی سیاسیە پێش ئەوەی بڕیارێکی انتخابی فەنیاتی انتخابات بێت بڕیارێکی سیاسی بووە و تایبەت بۆ بۆ ناوچانە و تایبەت بە تایبەتریش پەیوەست بۆ بە شارعی شیعیەوە یعنی بە ماڵی شیعە و بۆ زیاتر کێشەکە لێیەوە سەری هەڵداوە هەڵبەتە ئەم جارە یاساکە وەک یاساکانی پێشوونیە یاساکە گۆڕانکاری بەسەرهاتووە باز لە فرەبازنەی یەکە یەک دایرەی نەماوە یەک بازنەی نەماوە لە هەر پارێزگایەک ئەمە بۆ خۆی جۆری لە مەترسیە کە ئەوە لە عینی کاتشا بۆیە ئەم تەبەنی ئەم بڕیارە کراوە بۆ ئەوەی هەژمونی هێزە سیاسیە گەورەکان کتلە گەورەکان کەم کەنەوە بەڵکو پەرتکردنی ئەم هێزانەشە لە دەرەنجامە بۆ پەرتکردنی ئەم هێزانەیە هەڵبەتە ئەو یەک بازنەیە بۆ ئێمە سوودمان لێ بینی توانیمان کاری باشی لەسەرکەین و تەواوی ئەو هەڵبژاردنانی کە لە ڕابردووە کە تەن سێ هەڵبژاردنی بە یەک بازنەی کراوە لەگەڵ یەک هەڵبژاردنی کە یەک بازنەی بۆ عامی عێراق کە لە 2005 بووە ئێمە توانیمانە سوودی لێ بینی بەڵام ئەم جارە بۆ فرەبازنەیەکە لە حەقەتەکە بەشێ لە مەترسی تایە لەسەر پێگە و مەکایەتی هێزە سیاسی گەورەکان و بە تایبەتی یەکێتی نیشتیمانی کوردستان کە لەم ناچانە وەکو هێزی یەکەم وایە لە ڕابردوو تاکو ئێستاش هەروا بووە بەڵام ئێمە بۆ هەموو ئەم سیناریۆنە ئایا ئەم فرەبازنەیە چەند بازنە بێت یعنی بازنەکان چۆن دابشکێ ئایا سێ بازنە بێت ئێستا بە جۆری هەندی هەواڵکەونی کە من ئاگام لێ بێت گفتوگۆ گراوە باز لە سێ بازنە بۆ پێنجەکەن لە سێ بۆ حوتی شەکرێت لە هێزێکی وەک سائیرون باسی لە ئەوە کردووە بۆ هەر یەک ئەندام پەرلەمانێک بۆ هەر یەک ئەندام پەرلەمانێک ڕێک بکرێتە یەک بازنە بەس کۆتای ژنانی لێ دەرکەن کۆتای ژنان دەرکەن و دوایی کۆتای ژنانیش ئیزافە کرێتە سەر ئەوانی کەیە جا بۆیە ئێستا مناقەشەکان زۆر قوڵ بۆتەوە و گەرمە پێما بێ ڕۆژی شەمە قورسە بڵێم ئەگەنە نەتیجەیشی وە بەڵام مەلامحی تەواوەتی سیناریۆکان بە تەواوەتی دەرەکەوێ کەرکووکە یان وەکو ڕابردوو من عەرزی ئەوە دەکەم ئێمە ئەگەر بێت و فرەبازنە بێت کاکە ئارام فرەبازنەی بۆ خۆی ناڵێم مەترسی هەیە بەڵام لە کاتێکە ئەم مەترسیانە ئەڕەوێتەوە ئێمە کورد هەمومان یەک ڕیز بین یەک ڕیز بین بین تەوزیعی ئەدوارکەین لەبەر چی ئێمە ئەتوانین ئەوە بکەین لەبەر ئەوەی کاگارام ئێمە لە کەرکووکە منتقی داخراومان هەیە لەم فرەبازنەیە ئێمە مستەفی دەبین بەڵام عەرەب بە دەرەجەیەک مستەفی دەبێت ترکمان وەکو پێکاتەیەکی دوای ئێمە بەڕاستی زەرەرمەندی یەکەمە بێت لەم پرۆسیسی فرەبازنەیە بەڵام ئێمە ئەگەر بێت و هێزە کوردستانەکان هەر هەمومان پێکەوە یەک ڕیز بین تەوزیعی ئەدوارکەین کاندەکانی خۆمان تەوزیع ئەکەین بە شێوەیەک پێم وابێت بەو سیناریۆنی کە ئێمە دامان ناوە لە خراپترین سیناریۆیە ئێمە پێگە و مەکانی کورد ئەپارێزین ئەتوانین بیپارێزین بەڵام بەو شێوەی کە ئێمە هەمومان یەک ڕیز بین یەک ڕیز بین تەوزیعی ئەدوارەکان بکەین بۆ ئەوەی ئێمە زەرەری تیانەکەین و لە عینی کاتا سوودیشی لێبینین لەما ئەوە کێتە سەر قیادەی کوردی سیاسەتی قیادەی کوردی کە چۆن مامەڵە بەرخورد لەگەڵ ئەم پرسیارەکات بە خراپترین سیناریۆ ئەگەر ئێمە یەک ڕیز بین تەوزیع ئەدوارکەین ئەتوانین بە سەربەزانی دەرچین زۆر باشە سپاس دەکەم بۆ بەشداری سپاس بۆ هەردوو میوانی گەرماوگەرم دڵپاک تایر ئەندامی ئەنجومەنی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان لە ستۆدیۆ لە سلێمانی لەگەڵمان بوو هەروەها عەلی قەڵایی لە ستۆدیۆی کەرکووکە وەکو جێگری لێپرسایی مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان سوپاس بۆ بەشداری هەردوولاتان سوپاس بۆ یۆشکە بینەر بوون سوپاس بۆ کۆمنتەکانتان خواتان لەگەڵ